کابرا پێڵێ تەوحید چیە؟ ئەڵێ نازانم. شیرک چیە؟ ئەڵێ نازانم. ئەی باشە چۆن تۆ زانی لەسەر تەوحیدی؟ چۆن زانی مشریک نیت؟ خۆ مەزانم. ئەی تۆ خۆ چیە زانی؟ خۆ تۆ قسە خۆت نازانم. بۆیە اعتراف کردن بە نەزانی نیوەی زانستە. کە نازانی شتێک دانی پیا بنێ بڵێ نازانم، ئەوە وەک وایە نیوەی زانست فێر بووبی لەو شتەیە. مە شتێکمان هەیە پێ وترێ جەهلی بەسیط، شتێکیشمان هەیە پێ وترێ جەهلی مڕەکەب. لە ئیستیلاحە شەرعیەکانە جەهلی بەسیط چییە؟ کابرا پێی ئەڵێی بۆ نمونە ئەمە چییە؟ ئەڵێ نازانم. بۆی شەرحەکەی ئەڵێ ئەمە ئاو لەناو پەرداخێکی پلاستیکە. باشە ئەڵێ وەڵا ئیتر تەواو فێر بووم زانیم. ترەوە ئێستا عیلمی ئەوەی پێ وایە. بە یەکێکی کە ئەڵێ ئەمە چییە؟ باشە ئەڵێ ویلە تایە ئەڵێ. باشە ئێ ئێمە جارێ تایی بۆ بێنی ویلی بۆ بێنی شەحیکە کاکە ئەمەیان تایە ویلە ئەمە ئاوە لەناو پەرداخە پلاستیکە ها حەزەکەی بیشخۆرەوە خۆ حەقی هەیە هەیە ئاوا بیکەی بە قوڕگیشا هەر ئەڵێت نەخێر هەر ویلە یعنی وت بشفڕێ بزنە ئەوە جەهلی مڕەکەبە ئەوە جەهلی مڕەکەبە یعنی کابرا پێ ئەڵێ تەوحید چیە؟ ئەڵێ نازانم. شیرک چیە؟ ئەڵێ نازانم. ئەی باشە چۆن تۆ زانی لەسەر تەوحیدی؟ چۆن زانی مشریک نیت؟ خۆ مەزانم. خۆ چیە زانی؟ خۆ تۆ قسە خۆت نازانم. ئەمە مشکلەی ئێمە، ئێمە زۆربەی خەڵک ئەمڕۆ جەهلی مڕەکەبی هەیە، مێشکیان پڕ کردووە لە جەهل. ئەبێ جارێ ئەوە دەرکەی بۆی بە مکێش پاک پاکی کەیتەوە ئەنجا تەوحیدەکەی تێچێک نا تێی ناچێ. چونکە حەزەکەم بزان گومڕایی و هیدایەت بەیەکەوە لە دڵێکا کۆ نابنەوە. هیدایەتی تیابێ گومڕایەکە ڕۆشتووە، گومڕایی تیابێ هیدایەتەکەی ڕۆشتووە.